بەبەشداری زیاتر لە 3000 ڕاکەر حوتمین مەراسۆنی نێودەوڵەتی هەولێر با سپۆنسەری میدیای کوردستان 24 بەڕێوە چوو. ڕکابەرەکانی مەراسۆنەکە لەسەر سێ ئاستی جیاواز دەکرا کە پێکات بوو لە 4 کیلۆمەتری و 12 کیلۆمەتری و 32 کیلۆمەتری. لە کاژمێر 85 خولەکەی بەیانی ڕکابەرەکانی تایبەت بە 32 کیلۆمەتری دەستی پێکرد. هەرچی تایبەتیش بوو بە ئاسی 12 کیلۆمەتری و 4 کیلۆمەتریش کە زۆرنی ڕاکەران ناوی خۆیان لەم دوو ئاستە تۆمار کردبوو لە کاژمێر 9 بەیانی ڕکابەرەکانی دەستی پێکرد. لە هەر سێ ئاستیشدا ململانەیەکی بەهێز لە نێو ڕاکەران دەبیندرا. جگە لە ڕاکەری کوردیش چەندین ڕاکەری بیانی لە وڵاتانی تورکیا و ئێران و ئەوروپا بەشداریان لە مەراسۆنەکە کردبوو. زۆر دڵخۆشم کە بەشداریم لە ماراسۆنە کردو. بەڕاستی کەشێکی یەکجار خۆش بوو. لە هەمووی گرنگترەوە بوو ماراسۆنەکە زۆر بەسەرکەوتوی بەڕێوە چوو. یەکەم جارە بەشداری لە ماراسۆنی نێودەوڵەتی هەولێر دەکەم. لە بەغداوە هاتووین ماراسۆنەکە زۆر بەسەرکەوتوی بەڕێوە چوو. بەشداریکردمان لە ماراسۆنی نێودەوڵەتی هەولێر کە لە کوردستانی خۆشەویست بەڕێوە چوو زۆر دڵخۆشی کردین. ریحاب کوردستان الحبیبه دوای ڕکابەرێکی بەهێز 2000 لەسەر ئاستی 32 کیلۆمەتری هەریەکە لە مستەفا فەرهادی و ئەمەل خضر لەسەر ئاستی پیاوان و خانمان پلەی یەکەمیان بەدەست هێنا. لەسەر ئاستی 12 کیلۆمەتریش حوسێن عەزیزی و فەرحنا سەدیق پلەی یەکەمیان بردەوە. ماراسۆنەکە لە ئاستێکی زۆر بەرز بوو. ڕاکەری زۆر بەهێزی تێدا بوو. هیوادارم ئەم ماراسۆنە ببێتە مایە ئاشتی. هەندامەدە تم کوردستان بکەسنە باش گتر ئەم ساڵش من وەکو ساڵانی پێشووتر توانین بەشداری بکەم لە 12 کیلۆمەتر و بتوانم پلەی دووەم بەدەست بێنم. وەکو ساڵانی پێشووتر کە سەرجەم جارەکان لە پلەکانی پێشەوە بووم. ئەم جۆرە ماراسۆنانە و ئەم کۆبوونەوەرزشیانە زۆر گرنگە بەتایبەتی بۆ پەرەپێدانی ئاستی بەشداری کردنی خانمان. من دڵخۆشم وەکو یاریزانێک، بەڵام هێشتا لە ئاستی تموحی ئێمەیان نیە. ماراسۆنی نێودەوڵەتی هەولێر ساڵانە بە بەشداری سەدان ڕاکەر لە مانگی ئۆکتۆبەر بەڕێوە دەچێتن. دەرباز ئەحمەد، کوردستان 24، هەولێر.